سەلام و ڕەحمەت و بەرەکەتی خوای گەورە بەسەر هەموو لایەکدا بڕژێن. یاخۆ بەخێر بێن، خۆشحاڵین بە دیدارتان. ئێمە ئەو شەش فراکسیۆنەی کە بایکۆتی کۆبوونەوەی پەرلەمانی حوتی پێنجمان کردووە ئەمڕۆ بۆ تاوتوێکردنی بارودۆخی پەرلەمان و شێوەی شێوازی کارکردنی لەمەودای پەرلەمان کۆ دەبینەوە. کە ئێمە پێمان وایە کاروباری پەرلەمان و کاروباری سەرۆکایەتی پەرلەمان بەم شێوە بەڕێوە ناچێ ئەوەی کە لە حوتی پێنج ڕوویدا دووبارە بێتەوە ناکرێ بەڕای ئێمە سەرۆکی پەرلەمان لە باڵەخانەی پەرلەمان بێ بەڵام جێگر و سکرتێری پەرلەمان کۆبوونەوە بە بەشێک لە پەرلەمانتاران بکەن و ناکرێت لە سیستەمی دیموکراسیدا بە حساب و لە سیستەمی فرە حزبیدا ڕێز لە ئۆپۆزیسیۆن یا ڕێز لە ڕای ینی زۆربەی پەرلەمانتاران نەگیرێت لە کاتێکدا کە ئێمە 53 پەرلەمانتار داوامان لە سەرۆکایەتی پەرلەمان کرد بە یادداشتێکی فەرمی کە لابردنی پارێزبەندی پەرلەمانتاران نەخەنە بەرنامەی کارەوە. یانی 53 پەرلەمانتار کە ئەمە بە کارێکی باش نەزانین لە کاتێکدا کە لە ڕووی پەیڕەویشەوە پێمان وایە و بەڕاستی پێچەوانەی پەیڕەوە دەکرێ پارێزبەندی لەسەر تاوانی جینائی پەرلەمانتار زوڵمێکی کرد بێ لە خەڵکێک دەکرێت بەڕاستی پارێزبەندی لابرێ بەڵام لەسەر بە حساب تەشهیر و باسکردنی حکومەت ئێمە پێمان وایە بەڕاستی ئەوە پێچەوانەی پەیڕەوە بۆیە ئێمە ئەوڕۆ کۆ دەبینەوە و لەم کۆبوونەوەیەدا کە ئێمە دیارە ئەو فراکسیۆنانەن کە فراکسیۆنی یەکێتی نیشتمانی کوردستانە، فراکسیۆنی بزوتنەوەی گۆڕانە و یەکگرتووی ئیسلامیە و فراکسیۆنی ئازادیە و فراکسیۆنی ئەو سەربەخۆکانن و لەگەڵ کۆمەڵی ئیسلامی هەڵبەت برایانی یەکگرتوو گومان نەکراوە بین بەڵام ئێمە وەکیلی ئەوانیشین بە تایبەتی لەوەی کە ئێمە یاداشتێک بدەین بە سەرۆکایەتی پەرلەمان. کە ئێمە بەڕاستی بەم شێوازی کارکردنی پەرلەمان ناڕازین، بۆ نموونەش ئێمە تا ئێستا وەکو پەرلەمانی کوردستان چەند پرۆژەیاسایەکی کەم نەبێ ئی فراکسیۆنەکان پەسند نەکراوە، هەر حکومەت پرۆژەیاسای ناردووە و و زۆر جاریش سیفەتی ئیستعجالی پێدرا و پەلەی لێکراوە و بۆوان یاسا دەرچوێنراوەتەوە لە کاتێکدا کە کاکە ئەدی ئەو فراکسیۆنانە کاریان چی لەم پەرلەمانە و پاشان پەرلەمان نەیتوانی بەڕاستی چاودێریی چاو تیژ و قایم بێ بەسەر حکومەتەوە بەڵکو من هەست دەکەم بەراستی پەرلەمان بۆتە ینی پاشکۆی حکومەت حکومەت چاودێری پەرلەمان دەکا حکومەت فەرمو ئەوە ینی بڕیار بەسەر پەرلەماندا فەرز دەکا و ینی لە پەیڕەودا ینی دەسەڵات بەڕاستی زۆرینەی دەسەڵات خاڵێکیان دەستکاری کرد کە ئەو ئەو پرۆژە یاسانی کە ڕەهەندێکی بە کە بارگرانی داریان هەبی یا یا پارەی تێ بچێت دەبێ حکومەت موافقە بکا ئێ من دەپرسم لە خەڵک یانی هەموو خەڵک لە حکومەتیش خۆی دەپرسم ئایا هەر پرۆژەیەک کەم یا زۆر ئایا ڕەهەندێکی دارایی نییە یعنی هەورەقەکانیشی بە پارەی تێ ناچێ هەر باسی هەر شتێکی بکەی پارەی تێ ناچێ باشە پەرلەمان چی بۆ دەمێنێتەوە گەر وابێ یعنی کەواتە هەر پرۆژەشی بتەوێ دەری کەی دەبێ حکومەت موافقە بکا بەڕاستی کۆمەڵێک بابەتی ئێمە لەسەری دەوەستین و داوا دەکەین کە ئەمە دووبارە نەبێتەوە دیارە ئەم کۆبوونەوە برادە دەکا بۆ لەمەودا چی بکا و ئێمە چ یاداشتێک بدەینە سەرۆکایەتی پەرلەمان و ئێمە بۆ لەمەودا کۆبوونەوەکانی پەرلەمان چۆن دەست پێ بکرێتەوە. بەڵێ فراکسیۆنی یەکگرتوو دکتۆر شێرکۆ جەودەت گوتی ئێمە بەشداری کۆبوونەوە نابین چونکە سەرۆکایەتی پەرلەمان بەشداری کۆبوونەوەکە ناکەن کە لە کاتێکدا ئەوان ئاڵۆزیەکەیان دروست کردووە ئەوان دکتۆر شێرکۆ جەودەت گوتی من نایەمە کۆبوونەوە کە بەشدار نابم. بەڵێ قسەی لەگەڵ منیش کرد گوتی ئێمە بۆ کۆبوونەوەیەک کە داوا بکەین ئەم کۆبوونەوەی داوا بکە کە سەرۆکایەتی پەرلەمان کۆبوونەوەمان پێ بکا ئێمەش لەگەڵین و ئێوەش وەکیل بن بەڵێ ئەمە ئەمەی گوتووە و ئاساییە واتە موافقی ئەوانەیە ئاساییشە زۆر ئاساییە مەسەلەن فراکسیۆنی یەکگرتوویان ئەوانەی کە ئێستا لەوێش دادەنیشین ئاساییە ئێمە ڕامان جیا بێ زۆر تەبیعیە بەڵام ئێمە وەکو کۆمەڵی ئیسلامی پێمان وایە بەم شێوازە پەرلەمان بەڕێوە ناچێ و نە بەڕاستی ئەوەی ئەو پێناسەی کە هەیەتی لە پەیڕەوی نێوخۆدا کە بەرزترین و باڵاترین دەسەڵاتی جێ ینی چاودێریکردنە کە نەیتوانی بەڕاستی ئەم دەسەڵاتە بەکاربێنێ لێ نەگەڕاوە بەڕاستی حکومەت ئەم دەسەڵاتە بەکاربێنێ و دووەم بەرزترین دەسەڵاتی یاسادانان وەکو باسم کرد یاساکان بەو شێوەی دادەنرێن و مەرجەعی سیاسی هەرێمی کوردستانیشە بەخوا کاکە پەرلەمان نەیتوانی بێتە مەرجەعی سیاسی هەرێمی کوردستان حکومەت 50 گەڕی کۆبوونەوەی لەگەڵ بەغدا کردو تەمان لە میدیاکان بیستومانەتەوە کە چی گوزەراوە دوای بە زەخت هاتون شتێکیان باس کردو وەمان زانیوە شتی زۆر تایبەتی باس دەکەن هەر ئەو بە لە ڕاگەیاندنەکان باسیان کردووە بۆیە ئێمە دەمانەوێت بەڕاستی ڕۆڵ بۆ ئەم پەرلەمانە بگەڕێتەوە. و ڕۆڵ بۆ سەرۆکایەتی پەرلەمان بگەڕێتەوە و ڕێزێکی تایبەتیش لە فراکسیۆنەکان بگیرێ. ناکرێ ئەم فراکسیۆنانەی پەرلەمان بە گشتی دەڵێم یانی بە هەموو فراکسیۆنەکانەوە بە فراکسیۆنی پارتیشەوە بە پێکهاتەکانیشەوە کاتێک دابنیشین ئەگەر ئێمە لەسەر شتێک ڕێککەوتین یا زۆرینەمان لەسەر شتێک ڕێککەوتین ناکرێ نادیدە بگیرێ بەڕاستی یانی پێویستی بە جۆرێ تەوافق هەیە بۆ قەزیە ئەو قەزیانەی کە ڕەهەندی نیشتیمانی و نەتەوەیی و قەزیەی گرنگ و حەساسن لەم هەرێمی کوردستانە. لەگەڵ فراکسیۆنی پارتی کۆنابنەوە؟ نەخێر ئەمە ئەو ڕۆ کۆبوونەوەی کە دانراوە کە سەعات 12 هەموو فراکسیۆنەکان بەیەکەوە دانیشن ئێمە کۆنابینەوە. دەستان خۆش. سپاس.